Serkirdayetên PDK'ê yê Silêmaniyê Zana Tewfîq Beg wê bi me re be tevlî bernameya me dibe. Ev ê mijarê em dixwazin pê re binirxînin û bi xêr hatin bernameya me. Belê, ji bo tevlîbûna we em spas dikin. Em dixwazin bi rastî jî vê madalyayê binirxînin ku bi taybet ev madalyayê ji aliyê Serokkomariya Îtalyayê pir kêm tê dayîn ji bo hin kesan, hin kesên ku hildibijêrin, hin kesên taybet in. Ji bo Serokê Herêma Başûrê Kurdistanê Nêçirvan Barzanî ku ev madalyaya hatiye dayîn wateya wê çi ye, girîngiya vê madalyayê hûn dikarin ji me re binirxînin? Min tiştekî bawer bo bawer bo bîneranî kanalê Nûçe ye. Diyar e eme destokekî giring e nek tenya wekû şexsî bo serokê Kurdistanê Xanî Zîrevan e. Eme destokekî giring e bo her çar partiyên Kurdistan. Çunkum ew xelate xelatekî zor bernestê ye, xelateke ke te'dîle ya kesekî siyasî ke postekî siyasî siyadî heye Pêwîst e rokayekê rê Kurdistana. Diyar e hindê taybetmendiyek li parêzgeha Nêçîrvane heye ke ewîş lewane meselen kesêke kesekî miyanrewa, kesêke توانای دیبلۆماسیکی باشی هەیە و کەسێکە کە لە ماوەی ڕابردوودا ئەزموونێکی گرنگی هەبووە بۆ ئەوەی کە پەیوەندییەکانی نێوان وڵاتی ئیتاڵیا بەتایبەتی ئیتحادی ئەوروپی دروست کا لەگەڵ هەرێمی کوردستانا. ئەمە وای کرد بێتە پاڵنەرێک، بێتە فاکتەرێک بۆ ئەوەی کە بەڕێزیان پێشنیار بکەن بۆ وەرگرتنی ئەو خەڵاتە. دیارە ئەو خەڵاتە کۆمەڵێ مەغزای گرنگی هەیە، کۆمەڵێ مەغزای نەتەوەیی هەیە بۆ بۆ گەلی کورد، لەوانەش کە ئەوەی کە من تێبینیم کرد و لە تێڕوانینم کرد لە تێبینیکارێکم هەبێت سەبارەت بە وەرگرتنەکەی ئەوە بوو کە با بڵێین بەشێکی زۆری سیاسییەکانی ئەوروپا و بەشێکی زۆری کونسوڵێتەکان کە لە شاری هەولێرن بەشداری مەراسیمەکەیان کرد. دیارە ئەمە گرنگە بۆ قەزیەی کورد، گرنگە بۆ بۆ دۆزی کورد، گرنگە بۆ ئەوەی کە جارێکی کە هەرێمی کوردستان و بەتایبەتی سەرۆکی هەرێمی کوردستان ئەوە دووپات بکاتەوە بەرامبەر بە بە با بڵێین ئەو وڵاتانەی کە ئەندامن لە لە یەکێتی ئەوروپا بەتایبەتی وڵاتی تورک و ئیتاڵیا کە لە ماوە لە ماوەی ڕابردوودا ڕۆڵێکی گرنگیان هەبووە لە لە چەسپاندنی با بڵێین پاراستنی چەتری ئامن لە هەرێمی کوردستانە. ئەمە وای کرد کە بە ڕاستیەکەی مەغزایەکی قەومی نەتەوی هەبێت هەم بۆ هەرێمی کوردستان هەم بۆ هەر سێ پارچەی کوردستان بە تایبەتی ڕۆژئاوا و باکووریش و ڕۆژهەڵات. Di navbera Îtalya û Herêma Başûrê Kurdistanê de ku bi vê madalyayê ku dane Serokê Herêma Başûrê Kurdistanê, gelo tekiliyekî çawa derdixîne pêş, bandora Îtalyayê ya li Herêma Başûrê Kurdistanê nîşan dide? لە ڕاستیدا من ئەمەوێت لەوەوە قسە بکەم، ئەم مەدالیایە تەنیا تەعبیر نییە بۆ هەرێمی کوردستان، ئەمە با بڵێین ڕەنگدانەوەیەکی گرنگی هەیە بۆ هەر سێ پارچەی کوردستان بە هەرێمی کوردستانیشەوە، چونکە لە ماوەی ڕابردوودا وڵاتی ئیتاڵیا ڕۆڵێکی گرنگیان هەبووە لە با بڵێین چەسپاندنی چەتری ئاسایش و ئەمنیەت بۆ بۆ هەرێمی کوردستان و خۆش دەزانی ئیتاڵیا وڵاتێکی زۆر زۆر گرنگە لە ناو ئیتحادی ئەوروپیدا و لە ماوەی ڕابردووشدا پەیوەندییەکانی نێوان هەرێمی کوردستان و وڵاتی ئیتاڵیا پەیوەندییەکی زۆر زۆر باشیان هەبووە. ئەمە بەشێکی ئەگەڕێتەوە بۆ دانایی و توانا و لێوەشاوەیی کاک نێچیرەڤان کە توانی بە ڕاستیەکەی ئەو پەیوەندییە یا بێتە پردی دروستکردنی ئەو پەیوەندییە لە نێوان وڵاتێکی وەکو ئیتاڵیا کە خۆشت دەزانی وڵاتی ئیتاڵیا وڵاتێکی ئیکۆنۆمییە و لە تەنیشت ئەوەشدا وڵاتێکی سیاسییە و لە شەڕی داعشیشدا لە شەڕی تیرۆریستی داعشیشدا ئیتاڵیا ڕۆڵێکی گرنگی هەبوو لە ڕووی سەربازییەوە بەرامبەر بە هەرێمی کوردستان و پاراستنی هەرێمی کوردستان وەکو با بڵێین هەرێمێکی با بڵێین سەربەخۆ، هەرێمێک کە لە ڕووی دەستووری و لە ڕووی سیاسییەوە پێگەیەکی گرنگیان هەبوو بۆ ئیتاڵیا. بۆیە من ئەتوانم بڵێم ئەم مەدالیایە یاخود ئەم ڕێزلێنانە کە بە سەرۆکی هەرێمی کوردستان درا سەبارەت بە بە بەوەیە کە هەرێمی کوردستان هاوپەیمانێتییەکی ستراتیژی گرنگی وڵاتی ئیتاڵیایە و هیواداریشم ئەم بە ڕاستیەکەی ئەم هاوپەیمانێتییە بەردەوام بێت، چونکە ئیتاڵیا وڵاتێکی گرنگە، وڵاتێکە ئێمە ئەتوانین وەک هەرێمی کوردستان سوودی لێ ببینین و وڵاتێکیشە ئەتوانین بۆ چارەسەرکردنی کێشەی ڕۆژهەڵاتیش و ڕۆژئاواش و باکووریش لەوێدا با بڵێین ئیتاڵیا دەوری گرنگ ببینێ و توانین وەکو وڵاتێکی ئاشتیخواز، وەکو وڵاتێک کە ڕۆڵیان هەبووە لە چەسپاندنی ئاشتیدا، بیکەینە مینبەرێک، بیکەینە دەروازە و پەنجەرەیەک بۆ چەسپاندنی ئاشتی و چارەسەرکردنی کێشەی کورد هەم لە ڕۆژهەڵات و هەم لە ڕۆژئاوا هەم لە باکوور و هەم لە هەرێمی کوردستانیش. Ji bo demê pêş têkiliyên di navbera Herêma Başûrê Kurdistan û Îtalyayê de wê çawa bibin û hûn çawa dibînin pêş wê hîn zêdetir pêş bikevin di van Belê teban li dway ڕووخانی ڕژێمی بەعسەوە لە ڕاستیدا کۆمەڵێک شەریکات یا کۆمەڵێک دامەزراوەی ئیقتسادی یا کۆمەڵێک با بڵێین کۆمپانیای گرنگ هاتنە کوردستانەوە. دیارە دەوڵەتی ئیتاڵیاش وەکو وڵاتێکی گەورەی کە ئەندامە لە حەوزییەکەیە کە وڵاتە ئیقتسادییەکانی دنیا بەشدارن و لە کۆنفرانسە ئیقتسادییەکان بەشدارن، ئەوانیش کۆمپانیاکانیان هاتنە هەرێمی کوردستانەوە. واتە ئەتوانم بڵێم بەشێکی ئاوەدانکردنەوەی هەرێمی کوردستان پەیوەندیدان بە شەریکاتەکان و بە کۆمپانیا و دامەزراوە ئیقتسادییەکانی وڵاتی ئیتاڵیاوە هەبوو. و ئیتاڵیاش یەکەم وڵات بوو لەو وڵاتانەی کە هات لە پایتەختی هەرێمی کوردستان کە هەولێری خۆشەویستە لەوێ کونسوڵێتیان کردەوە و هەوڵیان دا جگە لە بنەما ئیقتسادیەکە جگە لە پەیوەندی و لینکە ئیقتسادیەکە لینکی سیاسیشیان دروست کرد لەگەڵ هەرێمی کوردستانا. ئەمە دەرفەتێکی زۆر زۆر باش بوو کە هەرێمی کوردستان توانی لە ڕێگای ئیتاڵیاوە پەل بهاوێژێ و داوا لە وڵاتەکانی تری ئەندام لە یەکێتی ئەوروپا بکاتەوە کە کونسوڵەت بکەنەوە لەناو لەناو هەولێرا. جا دوای ئەوە ئەوە بوو با بڵێین شانشینی هۆڵندا، دوایەوە فەڕەنسا، کۆمەڵێک وڵاتی تریش لەگەڵ ئیتاڵیا کونسوڵێتەکانیان کردووە. ئێمە ئەمە بۆ ئێمە گرنگە، بۆ داهاتووی هەرێمی کوردستان گرنگە، چونکە ئەمە پێگەی سیاسی هەرێمی کوردستان لەسەر نەخشەی سیاسی لە ئەوروپا و لە وڵاتەکانی وەکو ئەمەریکا و بریتانیا و ئەمانە بەهێزتر ئەکاتەوە. بۆیە ئێمە گرنگە بتوانین ئەم سەرمایە سیاسییە وەکو خۆی بەکار بێنین بۆ داهاتوو هەم بۆ ئێستا. بۆیە من ئەڵێم وڵاتی ئیتاڵیا یەکێکە لە وڵاتە گرنگەکان، یەکێکە هەم لە ڕووی پێگەی ئیقتسادییەوە گرنگە و کۆمەڵێک دامەزراوەی ئیقتسادی گرنگ هەیە کە لەسەر با بڵێین نەخشەی ئیقتسادی دنیا ئیتاڵیا قیادەیان ئەکا و سەرکردایەتیان ئەکا، ئێمە بتوانین ئەو سەرمایە ئیقتسادی سیاسییە بەکار بێنین بۆ پاڵپشتی پاڵپشتیکردنی دۆزی گەلی کورد هەم لە هەرێمی کوردستان هەم لە ڕۆژهەڵات و هەم لە ڕۆژئاوا و هەم لە باکووریش، چونکە ئەمە ئەتوانین بیکەینە بوعدێکی ستراتیجی نەتەوەیی بۆ داهاتووی هەیە، بۆ داهاتووی کورد نەک تەنیا لە هەرێمی کوردستانە، بگرە لە هەر چوارپارچەی کوردستانە. بەلێ، ئەم گەلێکی سپاس دکن di vê derbarê de we nêrînên xwe me parve kirin. Madalyayekî girîng bû ji bo Serokê Herêma Başûrê Kurdistanê ku ji aliyê Serokkomariya Îtalyayê ve hatibû dayîn. Em spasiya we dikin û tevlî bernameya me bûn.